پرسی هەمواری دەستوور هەموو لایەنە سیاسی و نەتەوەیی و مەزهەبییەکانی خستووەتە جووڵە. لە چوارچێوەی ئەو جموجووڵانەش سەرۆکی هەرێم گەشتە بەغدا و لەگەڵ سێ سەرۆکایەتیەکەی عێراق و سەرکردەی چەند لایەنێکی عێراقیدا کۆبوویەوە. بەپێی ڕاگەیەندراوی کۆبوونەوەکان و ئەو زانیاریانەی کە دەست پەیام کەوتووە، خۆپیشاندانەکانی ناوچەکانی عێراق و هەمواری دەستوور و پێکهێنانی هاوپەیمانی کوردستانی تەوەری سەرەکی دیدار و کۆبوونەوەکانی نێچیرڤان بارزانی بووە. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کە لە کۆبوونەوەی سەرۆکی هەرێم و سەرۆککۆماری عێراق بەشدار بوو بە پەیامی ڕاگەیاند، لە کۆبوونەوەکەدا پێشنیار کراوە کە هەر لایەنێکی سیاسی هەرێمی کوردستان شارەزایەکی یاسایی خۆی بنێرێت بۆ بەغدا تا لیژنەیەک پێک بهێنن و ئامادەکاری بۆ هەمواری دەستووری عێراق بکەن. بەپێی ڕاگەندراوی سەرۆکایەتی کۆماری عێراقیش لە کۆبوونەوەکەدا باس لە دۆخی سیاسی و ئەمنی و پەیوەندیەکانی نێوان حکومەتی فیدڕاڵ و هەرێمی کوردستان کراوە. هەروەها جەخت لە چەسپاندنی سەقامگیری وڵات و دەستەبەرکردنی ژیانێکی باشتر بۆ گشت گەلانی عێراق کراوەتەوە. پاشان نێچیرڤان بارزانی لەگەڵ عادل عەبدولمەهدی سەرۆکوەزیرانی عێراق کۆبوویەوە و تاوتوێی دۆخی عێراقیان کرد. بەپێی ڕاگەیەندراوی کۆتایی کۆبوونەوەکە، سەرۆکی هەرێم پشتگیری خۆی بۆ هەنگاوەکانی عادل عەبدولمەهدی بۆ چاکسازی و وەڵامدانەوەی داواکاری ڕەوای هاوڵاتیان دەربڕیوە. دواتر سەرۆکی هەرێم لەگەڵ محەمەد حەلبوسی سەرۆکی پەرلەمانی عێراقیش کۆبوویەوە و هەمواری دەستوور تەوەری سەرەکی کۆبوونەوەکەیان بووە. لە ڕاگەیەندراوی کۆتایی کۆبوونەوەکەدا ئەوە هاتووە، سەرۆکی هەرێم و سەرۆکی پەرلەمانی عێراق جەختیان لەوە کردەوە، هەر هەموار و گۆڕانکارییەک لە دەستووردا دەبێت بۆ خزمەتکردن و بەرژەوەندی تەواوی پێکهاتەکانی عێراق و بەپێی میکانیزمە دەستوورییەکان بێت. سەلیم شوشکەیی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی عێراق بە پەیامی ڕاگەیاند، ڕەنگە ئەو لیژنەی کە پەرلەمان بۆ هەمواری دەستوور پێکهێناوە هەڵبوەشێتەوە، بەو پێی کە لە دەستووردا دەبێت خولی نوێی پەرلەمان لە سەرەتای دەستبەکاربوونیدا لیژنە بۆ هەمواری دەستوور پێکبێنێت، بەڵام ئێستا ساڵێک زیاتر بەسەر ئەم خولەی پەرلەماندا تێپەڕیوە. بۆیە بەپێی دەستوور دەبێت سەرۆکوەزیران و سەرۆککۆمار پێکەوە لیژنەیەک بۆ هەمواری دەستوور پێکبێنن. دواتر ئەو هەمواری کە لیژنەکە ئامادەی کردووە ڕەوانەی پەرلەمان دەکرێت و دوای پەسەندکردنی لە پەرلەمان دەچێتە ڕاپرسی و هاوڵاتیان دەنگی لەسەر دەدەن. هاوکات لەسەر نەبوونی نوێنەری کۆمەڵی ئیسلامی لە لیژنەی هەمواری دەستوور سەلیم شوشکەیی وتی لایەنە کوردستانیەکان بە هەڵەیەکی تەکنیکی ناویان بردووە و ئەمڕۆش فراکسیۆنی کۆمەڵ بە فەڕمی داوایەکی ئاڕاستەی سەرۆکی پەرلەمانی عێراق کردووە تا نوێنەرێکی کۆمەڵیش بۆ لیژنەی هەمواری دەستوور زیاد بکرێت محەمەد حەلبوسیش داواکەی پەسەند کردووە. گفتوگۆ و مشتومڕەکان لەسەر هەمواری دەستور لە کاتێکدایە، بەشێک لە هاوڵاتیان و چاودێران پێیان وایە پرسی هەمواری دەستور تەنها بۆ شاردنەوەی ناڕەزایەتی خۆپیشاندەران و لەباربردنی پرسی چاکسازییە، وەک محەمەد حەکیم کارگێڕی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی لە چەند ڕۆژی ڕابردوودا لە پەڕەی فەڕمی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە ژێر ناونیشانی هەموارکردنی دەستوور فریاد ڕەسی گەندەڵکاران نووسیبووی، دەستووری عێراق ئەگەر ئێستا زمانی هەبێت و بێتە گۆ بە بەرپرسانی عێراق دەڵێت خەڵکی خۆپیشاندانی بۆ لابردنی ئێوە کردووە نەک هەمواری من لەبەر ئەوەی ئەوە ئێوە بوون پێشتر نان نەبوو بیخۆن و ئێستا فڕۆکەی تایبەت و ملیارەها دۆلار یان لانیکەم ملیۆنەها دۆلارتان بردۆتە بانکەکانی دەرەوە و گەلی عێراقتان برسی و قەرزار کردووە و خاکی عێراقتان پڕ لە سوپا و دەزگای هەواڵگری وڵاتان کردووە. هەروا محەمەد حەکیم لە سەر زاری دەستوورەوە بە بەرپرسانی عێراقی دەڵێت، بە ناوی مەرجەعیەت و مەزهەب و شیعە و سوننە و نەتەوە و عەرەب و کورد و تورکمانەوە گەلانی عێراقتان هەڵخەڵەتاندووە و خوێنیان دەمژن و بە ناوی ئەو دەستەواژانەوە کۆمەڵێک خەڵکی بێ بەها بوونە کوێخا و پارەدار و گەندەڵ و ستەمکار و دیکتاتۆر. لە کۆتایی نووسینەکەشیدا کارگێڕی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی دەپرسێت، هەر بەڕاستی کێشەکانی ئەم وڵاتە دەستوورە یان باسی هەمواریان بۆ چەواشەکردن و هێشتنەوەی خۆیان بەرزکردۆتەوە؟